ڕێگای گەلی عەلی بەگ، ئەو شوێنەی جگە لە ناوبانگە گەشتیارییەکەی، ئێستا بە ڕێگای مەرگ لەناو شۆفێراندا دەناسرێت. لێرە تا دێت ژمارەی ڕووداوەکان ڕوو لە هەڵکشانە و ئامارەکان هێمای مەترسییەکی گەورە نیشان دەدەن. تەنها لە ماوەی سێ مانگ و نیوی ڕابردوودا ڕێگای گەلی عەلی بەگ زنجیرەیەک ڕووداوی دڵتەزێنی بەخۆوە بینیوە کە تیایدا 51 هاوڵاتی بریندار بوون و چواری دیکەش گیانیان لەدەستداوە. هەر ئەم زۆری ڕووداوانە و هۆکارەکان وای کرد کەوا وەزارەتی ناوخۆ خودی وەزیری ناوخۆ بە خۆشحاڵیەوە ڕاستەوخۆ هاتە خەت و دا بە بڕیاریدا بە دانانی لیژنەیەک کەوا لە وەزارەتی ناوخۆ بەڕێوبەری گشتی ئەندازەی هاتوچۆی هەرێم بێتن مەدانیە سەردانی ئەو شوێنە بکاتن هۆکار و کێشە و گرفتەکان و چارەسەرەکانی بە زووترین کات وەکو ڕاپۆرت ئامادە بکەن و بدەنەوە سەروی خۆیان و بزانن هۆکارەکان و چارەسەریەکانی چیە. چیڕۆکەکانی ڕێگای گەلی عەلی بەگ تەنها ژمارە نین، بەڵکو چیڕۆکی جەرگبڕی ئەو خێزانانەن کە بە زەردەخەنەوە دێنە ناوچەکە و بە فرمێسک و خوێنەوە دەگەڕێنەوە. لێرە برایەکەم تووشی حادیسە بوو. خەتاب ئیبراهیم یەکێکە لەو هاوڵاتیانەی ڕووداوێکی هاتوچۆی دڵتەزێن لە گەلی عەلی بەگ براکەی لێ سەند و شەش کەسی بنەماڵەکەشی بریندار کرد. و برایەکم گیانی لەدەست دا، خوشکەکەشم بەخۆ بە مندارەوە بوو، تەقریبای شەش منداری لەگە دا و بەخۆی ڕا. ئێستاش هەموو لە ئەوەینە بەڕاستی هەر دەبەینە خەستخانە و هاتوچۆیان بێ ئەکەن لۆ دختۆر بەڕاستی ئێستاش ناتینۆ سەرەخۆ ئەوە لەسەر جێینە. بەو خوایە هۆکارەکەی بەسی جادەکەی جادەکەی زۆر زۆر ئیجحادە و سەر ژۆرداشە زۆر ئەگە جادەکە خاستەن تەڕ بی سەیارە زۆر پەکمی ئیستاپ دەگری بەڕاستی. یانی جادەکە هەقەتەن جادەکە تەسکە یانی ئەو مەسافەیەی نییە بێی ئەگە ئەگە لۆ سویندی مەسە سەیارێک چوو دەستی دی نیو مەتر مەجالی نییە ئیدی لە بەهرێ هەردوو لاشی لۆفەنە ئیدی حادیسەی زۆری لێ ڕوودراینە تقریبان منتیقێمە سێم حادیسەیە لەو هەندە ڕوەدە لێرە و لێرا هەن. تەنها لە ماوەی سێ مانگ و نیوی ڕابردوو لە سنووری ئیدارەی سۆران 65 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە کە بەهۆیەوە نزیکەی 100 کەس بریندار بوون و هەشت کەس گیانیان لەدەستداوە، 108 ئۆتۆمبێلیش زیانیان بەرکەوتووە، کە زۆرینەی ڕووداوەکان لە ڕێگای گەلی عەلی بەگەوە بوون. شۆفێری ئازیز، تکایە ڕێگە مەدە گەشتەکەت لێرە کۆتایی پێ بێت و ناوت بچێتە نێو لیستی ڕووداوەکانی سبەینێی ئێمە. هێواش لێبخوڕە، چونکە ژیان لە هەموو خێراییەک گرنگترە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، گەلی عەلی بەگ لە ئیدارەی سۆران.